من لێرە باسی سێش تان بۆکەم باشە گیان سێشت یەکەمیان باسی ئەوەتان بۆکەم چۆن ژینگەتان خۆش بوێت دوای ئەوەی کە باسی ئەوەم کرد ژینگەتان چۆن خۆش بوێت باسی ئەوەتان بۆکەم چۆن گیاندارانتان خۆش بوێت چونکە هەر مناڵێکی خۆشەویست ئەگەر ژینگەی خۆش بوێت ئەگەر گیاندارانی خۆش بوێت وە گەوایە خۆی خۆش بوێت باشە ژینگە بریتیە لە ئاو بریتیە لە هەوا بریتیە لە خاک ئەم قوتابخانەیە کە توی تیای کە تۆ پێی ئەگەیەنێ بۆ ئایندە بریتیە لە ژینگەی ژیان بریتیە لە ژینگەیەکی پشکۆلە بۆ تۆی گوڵ تۆی نازدار هەر کاتێک کە لە خوێندنگەکەت خواردنێک ئەخۆی شتێک ئەخۆی نابێ کاغەز و پاژماوە فڕێ بێیتە سەر ساحەی خوێندنگەکە نابێ بە هیچ شێوەیەک کلێنز کاغەز قەڵام قەڵەمدایەن لاسیک کاغەزی بسکیت کاغەزی دەفتەر فڕێ بێ باشە ئەوە تا خوێندنگەیەکی پاکوتەویستان هەیە هیوادارم هەروە بمێنێتەوە باشە گوڵە جوانەکانم بە ناوی ستافی کارگێڕی قوتابخانەی شێخ مەعرفی نۆدێ و سەرجەم کارمەندان و کتابیە خۆشەویستەکانەوە سوپاس و پێزانینی خۆمان ئاراستەی بەڕێز کاک دکتۆر محسین لە هۆبەی ڤێتەرنەری تانجەرۆ دەکەین کە ئەرکی کێشاو هات لێرە بابەتێکی زانستی و بابەتێکی پڕپێز و پرسوودی ئاراستەی سەرجەم مامۆستایان و قوتابیەکان کرد ئەم چالاکیە لە چوارچێوەی ستاندارەکانی قوتابخانە تەمەن ساڵانە هەستەنگاندنی دەرەکی بۆ سەرجەم قوتابخانەکان دەکرێت یەکێک لەو قوتابخانانەی ئێمە نامانەی بڵین وەسپی فڵان بکەین کە یەکێکە لە قوتابخانە هەرە پێشکەوتوەکان لە هەموو بوارەکانە پێشەوا و پێشەنگە بە باشمانزانی کە هۆبەی ڤێتەرنەری تانجەرۆ و بە تایبەتی کاک دکتۆر محسین عەزیز بێین و بێتە ئێرە و ئەم چالاکیە ئەم بابەتە گرنگەی لێرە باس کرد و ڕوژاندی سوپاس یەکەین نمونەی زیاد بێ هیوادار ئینشاڵا ڕاستە یەکەم جارە کاک دکتۆر محسین و هۆبەی ڤێتەرنەری بەڵام دوازار نەبێ و جارێکی تر و چەند جارێکی تر ئینشاڵا بێتەوە قوتابخانەکە و دەوڵەمەندمان کە بە کۆمەڵێ زانیاری و زانستی بە پێجی تر جارێکی تر سوپاسیانەکەی ماوەسا ئەحمەد ئەو پاکوتەمیزەی لەم خوێندنگەیە بینیمان و ئەو ڕێکوپێچەی لە خوێندکارانە هەبوو وای کردووە کەم خوێندنگەیە خوێندنگەیەکی نمونەیی بێ وکو جەنابی شت ئاماژەت پێیا بێجگەوەی ئێمە بینیمان چیتر وای کردو ئێوە خوێندنگەیەکی سەرکەوتوو بن لە ڕاستیا خاڵی بەهێزی ئەم قوتابخانە کۆمەڵی خاڵی بەهێزی تایە بەڕاستی یەکەم خاڵ ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ستافێکی دڵسۆزی بە ئەزموونی کارا لە مامۆستایان و نامەوێت باسی ئیداری قوتابخانەکە بکەم ئەوە شتێکە بە بەرچاو دیارە بوونی ستافێکی بەهێز و کارا و دڵسۆز لە قوتابخانەکە یەک دوو پشتیوانی هەمیشەیی دایباب بە تایبەتی وەکو چۆن ئەڵێ لە پشتی هەموو کەسێکی بەهێزەوە کەسێکی بەهێزی تر هەیە لە پشتی ئێمەوە کۆمەڵی دایک بابی دڵسۆز هاوکارمانن لەگەڵمانن و ئەم قوتابخانەیەش حەزەکەم وەکو مێژوو زیاد لە 15 ساڵ ئەبێکێکە لە قوتابخانە پێشەنگەکان و منافسی ناڵێم نییە بەڵام منافسی زۆر زۆر کەم هەیە و هەر لێرەشەوە پێم خۆشە زۆر سوپاسی ستریپە و کاریگێڕی پەروەدەی ڕۆژهەڵات کەم بە هەمیشە لەگەڵمانن هاوکاریان کردوین وەزاییدەن ئیشراف و یەکەی سەپشتنی بنەڕەتی ئەوانی بە جدی لەگەڵمان بوون بۆ چالاکی هونەری و چالاکی وەرزشی و هەموو ستافەکان یانی پێشکەوتن و ژینگەی ئەم قوتابخانەکە وای کردووە بەڕاستی بووە بە جێگەی سەرنج لە ناوچەکە و جێگەی ڕزامەندی دایبابەکانیشین هیوادار ئینشاڵا هەنمونەی زۆر بێت گوڵە جوانەکەم ئەمڕۆ لە خوێندنگە چی فێر بوویت ئەمڕۆ فێر بووم کە پاراستنی ژینگە و پاراستنی ئاژەڵان ئەرکە لە سەرشانی هەمووانمان ئەی خواردن لە ڕووی خۆراکەوە چیان پێوتن ئەمڕۆ لە ڕووی خۆراکیشەوە فێر بووین کە هەمیشە خواردنی تەندروست و پاک و خاوێن بخۆین ئەم خواردنانەی کە داپۆشراون و ئەگەر ئەو خواردنەش پێویستی بە داپۆشینێکی وەک لە ناو بەڕاد و ئەم جۆرە سادیانەش بێ لەو خواردنانە بکڕین بەڵێ ئاژەڵ هەستی هەیە نەخۆشەکەوێ هەست بە گەرما و سەرماکە بەڵێ ئەویش هەست بە گەرما و سەرماکە چونکە ئەویش ئەژی مامۆستاکانی ئێرە چیتان فێرەکەن لێرە فێری چیە بیت فێری هەموو شتەکە بین فێرمانەکەن کە پاک و خاوێن بین و قوتابخانەکەمان خۆش بهێت و زیرەک بین ئەی ئایندەی کوردستان حەزەکەی بیوی بە چی لە ئایندەیە حەزەکەم ببمە مامۆستا پێویستە هەموو مرۆڤی ئاژەڵانی خۆش بوێت چونکو ئاژەڵان وەکو ئێمە ئەژین پێویستە ڕێزیان لێ بگیرین هیچ ئازارێکیشیان نەدەین
أي أو خوراكي كيما روجانا أي خوين أو خوراكانا بيوندي هي بأجالا وكوتشي أجا نمونشم بيك أجا نمونشم بيك من بالي بيجومان تشمكو إما روجانا لوي مريش بخوين وهروح أسا يدين باش معوكي يدين بأجالا كان يدين بوكو بشيدا وكو صك أي لا أجالا هيك خوارني يا بويا بله بگومن و کوشیرو هلکه و گوشتکش یخوره امرو بسی خوارنه بسودکانو رزگرتین لعجل و پاکو خواه نیمه کت با جنگه لو فر بوم که اما بر رزی عجلکان بگرین اوانیش بونواری که زور جوانن لسر جنگه یا جنگه جوان کردو و اوش فر بوم که خوراک کن با سود بخوین وقت شیرو هلک و امانه با اما سودیان زور زوره دور که اینا رشتی داره و با چی ام خندنگه ای و حوشکی پاکه اگر رتو با چی لبر چی اره پاک تمیزه لبر اوی ماموسکن زور چکنو بشت من پیالین ایمش بقصه اندکیم و ریز مانیم او منالانی کشتکرن علاقه بسکیتو پاج ماوی خوارنگه ببکنه چو دنگ خوالگه افرین که گوره بوی حزکه بی بچی شد دکتر